لەسەر ئەو حاڵەتەی کە ئێستا هەیە، تۆمارکردنی چەند حاڵەتێکی کۆلێرا لە شاری سلێمانی، بابزانین حاڵەتەکان زۆرن، جێگەی مەترسین، ڕێکارەکان چین، گفتوگۆکەین لەگەڵ زۆر بەڕێز دکتۆر ڕزگار عەلی بەڕێوەبەری بەڕێوەبەرایەتی خۆپاراستنی تەندروستی سلێمانی. دکتۆر سڵاو لێبێ، بەیانیت باش. سڵاو لە ئێوەی بەڕێز و بەیانی ئێوەش باش و هیوای تەندروستی بۆ هاوڵاتیان دەخوازم. بەخێرهاتی سەرچاو. دکتۆر ئەوەی کە هەیە کۆرۆنایە تەواو یەکلابۆتەوە ئەو سکچوون و ڕشانەوەیە یان نا تێکەڵ بە شتی کەش بووە؟ کۆلێرا مەبەستت؟ کۆلێرا. بەڵێ. وتم کۆرۆنا؟ دیارە بەڵێ. کێشە نییە. دیارە لە ئێستا وەک بەڕێزتان ئاگادارن شەپۆلێک لە سکچوون لە سلێمانیا ڕوو لە زیادبوونە. سکچوون نەخۆشیی نیشتەجێیە لە هەرێم و لە عێراق و لە ڕۆژهەڵات و لە جیهانیش. بەڵێ. بەڵام بەشێک لەم سکچوونانە دوای پشکنین و بەدواداچوون دەرکەوت کە کۆلێرایە. کۆلێرا جۆرێکە لە سکچوون بەڵام جۆرێکی تۆزێک ترسناکە یاخود جۆرێکی زۆر توندوتیژە لە ژمارەی سکچوونەکاندا. باشە دکتۆر هۆکارەکانی چییە؟ دیارە نەخۆشی سکچوون بە کۆلێراشەوە لە ڕێگای ئاو و خواردنی پیسبوو یان ئالوودەبوو بە میکرۆبی سکچوونەوە. ئەگەر کۆلێرا بێت بەهۆی بەکتریایەکەوە کە پێی وترێ Vibrio cholerae، واتە ئەو بەکتریایەی کە کۆلێرا دروست دەکا و ئەگەر Vibrio cholerae ش نەبێ هۆکارەکانی شتی تر بێ هەر لە ڕێگای ئاو و خواردنی پیسبوو بۆ میکرۆبۆ دەگوێزرێتەوانێ لە هەموو شوێنێکدا. بەڵێ. باشە چەند حاڵەتمان هەیە لە سلێمانی؟ ئیستا دوای ئەوەی کە بەشێک لەو سکچوونانە دەنێرین بۆ پشکنین هەم لای خۆمان و بۆ پشتڕاستکردنەوە دەینێرینە تاقیگەی ناوەندی لە بەغداد بۆ پشکنین کە سەر بە وەزارەتی تەندروستی عێراقە، دەرکەوت تا ئەمڕۆ زیاتر لە 20 حاڵەتمان هەیە. بەڵام ئەم ژمارەیە ڕوو لە زیادبوو نەکات، چونکە ئێمە لە سەرەتای پشکنینەکانداین. بەڵام لە ڕۆژانی ئایندا، بەڵام ئەگەر هاوڵاتیانی بەڕێز و دام و دەزگا پەیوەندیدارەکان و تەندروستیش بتوانین ڕێکاری پێویست بگرینە بەر و هاوڵاتیانیش پابەند بن بە ڕێنماییەکان و بەڕێوەبەرایەکانی تر هاوکار بن لەگەڵمان، دەتوانین لە ماوەیەکی کورتدا کۆنترۆڵی کۆلێرا بکەین. بەڵام سکچوون وەک خۆی لە وەرزە گەرمەکاندا دەست پێ دەکات و ڕەنگە تا کۆتایی مانگی دوانزە بەردەوام بێت. باشە ئەوەی کە دەڵێیت نزیکەی 30 حاڵەتی کۆلێرامان هەیە، بەچی دەتوانین ڕێگەی لێ بگرین؟ ڕێکارەکان چین؟ هەر لە سکچوونەکان، چونکە ئەگەر زۆر جار ئەگەر کۆلێراش نەبێ، سکچوونی و توندوتیژ بە جۆرەکانی تری هەر ترسناکە بۆ مرۆڤ. ئەوەی دەتوانین ڕێی لێ بگرین کۆمەڵێک ڕێنماییە بۆ هاوڵاتیانی بەڕێز کە لە ئێستادا دەرکەوتووە هۆکاری سەرەکی هەرە زۆری بەکارهێنانی ئاوی پیسە ئالوودەبووە بە میکرۆبەکە. چونکە ئەگەر خواردن بێت لە یەک شوێنا ڕوو دەدات، بەڵام ئەگەر حاڵەتەکان لە چەند ناوچەیەکی جیاوازی سلێمانی بوون، دەرکەوت کە ئەمە هۆکاری پیسبوونی ئاوەکەیە یاخود بەکارهێنانی ئاوی پیسە ڕاستتر بڵێین. بۆیە من داوای چەند خاڵێک لە هاوڵاتیانی بەڕێزەکەم کە هاوکارمان بن پێکەوە. یەک، دەبێت لە شوێنە گشتیەکان و لە دەرەوەی ماڵ تەنها ئاوی بوتڵکراو بخۆنەوە. لە ماڵی خۆشیاندا، چونکە ئەو ئاوی بوتڵکراوە نزیکەی 12 بۆ 16 کارگەمان هەیە لە ناو دەرەوەی سلێمانی کە لەژێر کۆنترۆڵی بەڕێوبەرایەتی خۆپاراستنان و بە بەردەوامی پشکنین بۆ ئاوەکانیان دەکەین. ئەگەر لە ماڵەوانێ ئاوی خواردنەوەی بەکارهێنا ئەگەر نەیتوانی بوتڵکراو ئاوی بەلوعەکەی خاوێنە ئەوەی لە بەڕێوبەرایەتی ئاوەوە دێ بەڵام هەندێ جار ناچار بووە بچێڵێ بەشم ناکا بە تەنکەرە کڕێ کە تەنکەرەکە تێکەڵی تەنکیەکەی کرد سوودی نەما بۆیە ئەگەر هی ماڵۆی بەکارێ نابێ بیکوڵێنێ ساردی بکاتەوە ئەنجا بەکاری چاودێری لەسەر تەنکەرەکان نییە با بڵێین لەو بیرانەی کێشەکانمان چییە؟ ئەوانەی ئاو بە تەنکەر دێنن لە شەمعەکان بە نزیکەی ڕەنگە 16 شەمعی حکومیمانە بێ بەڵام 70 بۆ 80 بۆ 100 شەمعی ناحکومی هەیە کە تۆ ناتوانیت لەگەڵ ڕێزم بە ناڵێم هەمویان بەڵام بەشێک لەوانە تۆ ناتوانانی بە قەمەر سەناعەیەک ئاگاداربی لە کوێوە ئەیهێنن. ئێمە ڕێنماییمان ناونەتێ ئەوانەی کە ئاو دێنن بە تەنکەر ئەبێ ڕەنگی تەنکەرەکان شین بێ ئەبێ ناوی خۆی نووسرابێ لی نووسرابێ ئاوی خاوێن بۆ خواردنەوە لە سەرچاوەی ئاوی پاک بێنێ سەرچاوەی ئاوی پاک کوێیە؟ تەنها ئەو بیرە ئیرتیوازیانەن کە بۆرییەکیان لەسەرە پێی وترێ شەمعە بیرێکی ئیرتیوازیە بۆری لەسەرە پێی وترێ شەمعە ئەیکاتە تەنکەکەی و ئەبێ کلۆری تێبکا بوەستێت نیو سەعاتێک بۆ سەعاتی ئەنجا بیبا بۆ ماڵان بۆی کلۆرەکە کاریگەری خۆی بێ بەڵام بەداخەوە. لێسا هەندێک لەوانە لەبەر کەمی ئاو کە لە سلێمانیا کەم بۆتەوە زۆر جار ڵێ قەڵەباڵغی بەر شەمعەکە ئەچێت ئاو لە گۆماوێک لە زێرابێک لە قلیاسان لە تانجەرۆ لە چەقژ نازانم لە کوێ ئێمە لە نزیکەوە چاودێریان دەکەین بەداخەوە بەڵام لەمە دوا ئێمە کۆبوونەوە لەگەڵ لە بەیانی دوو بەیانەوە لەگەڵ هەموو خاوەن تەنکەرەکانی کە دیارن ڕێنمایی و مەرجی یاساییان بۆ دانین. دکتۆر درەنگ نییە بۆ ئەمە؟ ئێشتاش زووە کاتی زۆرمان لەبەردەمایە پێشتریش کردومانە بەڵام تۆ ناتوانیت بڵێ ڕوودانی کولێرا پەیوەست نیە تەنها بە تەندروستیەوە ئێمە نین ئێمە باجی شتەکانی ترە دەین ئەبێ بەڕێوبەرایەتی ئاو لەگەڵمان هاوکار بێ ئەبێ هاوڵاتیان لەگەڵمان هاوکار بێ ئەبێت دەستگاکانی تری حکومت لە ڕووی ئابووری و یارمەتیدانەوە لەگەڵمانە هاوکار بێت ئەبێت فەرمانگە پەیوەندیدارەکان ئەبێ ئاسایش ئەبێ قایم قامیەت من کارمەندی تەندروستیم هەیە ناتوانێت ڕۆڵی گەورەی پۆلیسێک ببینێت بە دیاریەوە بێ و بڵێ سزا دەدەم من تەنها تەندروستیم چاودێری ئەەکەم پشکنینی بۆکەم ڕێنمایی ژێن بە هاوڵاتیان بەڵام ئەبێت تیمەکانی بەڕێز قایم قامیەت بەڕێز پارێزگار بەڕێز پۆلیس ئاسایش لەگەڵمانە هاوکار بێ بۆ جێبەجێکردنی ئەو ڕێنماییانە. باشە دکتۆر زۆر جار دەوترێ بوونی کۆلێرا لە ناوچەیەک هێمایە بۆ دواکەوتوویی ناوچەکە خراپی ئەو سیستەمانەی کە کار لەو ناوچەیە دەکەن ئەمە بۆ ئێرە وایە؟ باش سپاس بۆ پرسیارت من خۆن چەند ڕۆژە کە دەیخوێنمەوانێ و کە گوایە ڕێکخراوی تەندروستی جیهانی و کۆلێرا ئەتوانم بڵێم لە ئەوروپا نەماوە لە ڕۆژهەڵاتا هەیە. لە ڕۆژهەڵاتیشا پێ ئەوترێت وڵاتانی پێشکەوت و خواز خەریکیت بەرەو پێشکەوتنە ڕێت ئەیخوازیت. ئەگەر بمانەوێت کۆلێرا بنبڕ بکەین مەبەستت دەوەیە بۆ ماوە و بۆ ڕوئەیە؟ بەڵێ بۆ ماوە یانی زۆر جارم پرسیارە ئەکرێ بەڵێ لە 2023 یا خەڵک کۆلێرای بێ لە سلێمانی. بەڵێ لە پێشتریشا چەند شەپۆلێک بووە. بەڵێ. ئەگەر بمانەوێت ئێمە کۆلێرا بنبڕ بکەین بە یەکجاری ڕوونەیە ویان لێم پرسی بۆ لە سلێمانی و کەرکک زۆرتر ڕۆیان ڕەنگە لە پارێزگای ترن ڕوونایەت. تۆ ئەو پرسیارە بە شێوەیەکی ترەکەم ئەگەر وەڵامم بەیتەوە. باش بەڵام ئەگەر بمانەوێت بنبڕی بکەین ئەبێت زێرابی دفن دابنرێت لە ئێستا پاشەڕۆی ناوچەکانی سنووری لە ئێرانەوە لە کوردستانی ئێرانەوە هەمووی دێتەوە ئەم دی و لە قەڵادزێ و لە پشدەر و لەوانەوە دەڕژێتەوە ناو ئاوی دوکان پاشەڕۆی سلێمانیش دەڕژێتە ئاوی تانجەرۆوە. ئەگەر بمانەوێت بە یەکجاری بن بڕی بکەین دەبێ بیر لەوە بکەینەوە سیستمێکی زێرابی دفن دابنرێت شارراوە دابنرێت کە پاشەڕۆ لەو ناوچە گەورانەوە تێکەڵ بە ئاوی دوکان نەبێتەوە لێرەشەوە تێکەڵ بە ئاوی تانجەرۆ نەبێتەوە یاخود سیستمی recycling بەکاربێنین کە لە هەموو ئەوروپاش لە بەعزە شوێنێکی دوورە دەست کە نەتوانێ ئاوی خاوێن بە پرۆژە دابین بکات بە recycling ئەو پیساییە جارێکی تر سوودی لێ وەرەگیرێتەوانێ ئاوە پاکەکەی لێ وەرەگیرێتەوانێ ئەوەی تێکەڵی ئاو بووە ئەوی تری بۆ پەین بەکاریەتەوانێ بۆیە ئەمە خاڵێکیان خاڵی دووەم ئەبێ ئاوی هەوڵ بین ئەگەر بمانەوێ بڵێین تر کۆلێرا گەرەنتی بین کە ڕوونایەتەوە دوو دەبێت ئاوی خاوێن بە بڕێکی گونجاو بگاتە هەموو ماڵێک پەنا نەبەتە بەر کڕینی ئاو لە دەرەوە. یا مانەوەی ئاوەکە لە تەنکیەکانا دە ڕۆژ دوانزە ڕۆژ. ئەوەش هێشتا ئەگەر هەر خۆی بێت. هەتاو لێی بە. باشە ئەوەیان هێشتا هەر میکرۆبی کۆلێرا دروست ناکا ئیلا ئەبێ لە سەرچاوەیەکەوە بێت لەو ئاوە پیسانەوە بێت بەڵام ئەگەر بە بڕی تەواو گونجاو گەیشتە هەموو ماڵێ و پەنای نەبردە بەر کڕینی ئاوی دەرەوە لە چەم و ڕووبار و گۆماوەکانا کۆنترۆڵ کۆنترۆڵ ئەکرێ کەواتە ئێمە ئەو دوو خاڵەمان هەیە. باشە. بەڵێ. دکتۆر با پرسیارەکەم ینی بۆ لە سلێمانیا دەستنیشان کراوە ڕەنگە سیستەمی سیستەمەکە لە سلێمانی پێشکەوتوتریش بێ لە شوێنەکانی تر بۆ نە باز لە زێرابی سنووقی و داپۆشراوەکە ڕەنگە سلێمانی لە شارەکانی تر باشتر بێ لەو ڕۆوە ئایا شێوازی دەستنیشانکردنەکەش لێرە پێشکەوتوترە ینی بۆ نمونە خۆشببختانە لە هەولێر ڕانەگەێنراوە لە دۆک ڕانەگەێنراوە ئایا لەوێ نییە یانەوەی کە لێرە دەستنیشانکردنەکە خێراترە و ئەوەیە کامێت سپاس بۆ کۆلێرا ڕەنگە بڵێم بۆ نەخۆشیەکانی تر ئێمە سپاس سیستمێکی surveillance ی بەقوتمانەیە و و لەگەڵ بوونی حاڵەتەکە ئاشکرای ئەەکەین و بە هاوکاری ڕێکخراوی تەندروستی جیانی. بەڵام سەبارەت بە کۆلێرا یەکێک لە هۆکارەکان ئەوەیە بۆ لەم ناوچەیە ڕۆیاتەوانێ ئاوی ئێمە لەسەر ئاوی ئەم ناوچەی سلێمانی لەسەر ئاوی دوکانە لەو لاشەوە لەسەر ئاوی سیروانە بەڵام لە پارێزگاکانی تر بۆ نمونە لە شاری هەولێر زیاتر ئیعتیمادیان لەسەر بیری ئیرتیوازی قوڵە کە بە زێراب پیس نابێت. ئێمە هێڵی یەک و دووی دوکانمان هەیە لەگەڵ هێڵی سەرچنار کە ئاوەدات. ئەم هێڵانە کە یەنە ناوەوانێ سەرچاوەی سەرەکیشە ئاوی شاری سلێمانین. بەڵام لە پارێزگاکانی تر بیری ئیرتیوازی زۆر قوڵە لە 70 مەتر بیرێک ئاوەیە بە 100 ماڵ. 70 بۆ 100 بۆ 200 مەتر قوڵە ئەمە ئالوودە نابێ بە ئاوی زێراب. و هەر وەکو جەنابیشت فەرمووت ئەوان زێرابەکانیان ڕووکەشە لە دەرەوەیە بەسەر کۆڵانەکە ئەڕوا، ئێمە زێرابەکانمان لە خوارەوەیە شەش حەو مەتر کە بۆی هەیە لەگەڵ ئاوی ئەو ئاوەی کە دێتە ماڵان بۆریەکان نزیکن لێکەوانێ ئەگەر شکانێک ڕووبا تێکەڵ ببێ دوو وەکو پێشم وتی سەرچاوەی ئاوی ترمان زۆرە کە ئاو بەشی نەکرد ئێمە ئەچین لەوێوە ئەیهێنین ئەوان ئاوی بیرەکانە دەریدێنن. باشە دکتۆر لە هەندێک گەڕەک هەر زێرابەکان بە دەرەوە یان یەر ئاوەکە لە ماڵەکە یەتە دەرەوەی تر بە بەر ماڵەکەی ئەڕوا جۆگەلەی بۆ کراوە و بەڵێ. سەرداپۆشراو و هیچ نییە یانی هەر بە دەرەوەی جۆگەلەیە و ئەڕوا ئەمە ڕاستەوخۆ نابێتەوە کاری دروست بنی کۆرۆنا کۆلێرا. ئەگەر مێشێک بەڵێ ئەگەر نەخۆشێک خۆی لە پیسایەکەیا ئەوە هەبوو، بەڵێ لە ڕێگای مێشەوە ئەگوێزرێتەوانێ بە هەمان شێوە بە قاچەکانیەوە ئەگوێزرێتەوە بۆ مرۆڤێکی تر، بەڵام هۆکاری سەرەکیەکەی ئەوەیە کە ئەو ئاوە پیسەی زێرابەکە بچێتە ناو ئاوی ماڵەکەتەوانێ تێکەڵ بە ئاوەکەت ببێ باشە کەواتە با ڕێگەکانی گواستنەوەی بزانین ئایا لە مرۆڤێکەوە بۆ مرۆڤێکی ترە گوازرێتەوە حکومبەنی ڕێگەکانی گواستنەوەی چین؟ گواستنەوەکەی لە ڕێگای ئاو و خواردنەوەیە. وەکو وتمان سەرچاوە سەرەکیەکەش ئاوە، من زۆرم ئاو بۆ باس کردن، با باسی خواردنیشت بۆ بکەم. باشە. ئەگەر سەوزەیەک بە ئاوی زێراب ئاو درا، ڕەنگە هۆکارێک بێت بۆ گواستنەوەی نەخۆشیەکە. بۆیە لە ئێستادا ئێمە بەکارهێنانی سەوزەمان لە شوێنە گشتیەکانا قەدەغە کرد. نابێت لەمەودا سەوزە بەکار سەوزە بەکار بێ. بەڵێ لە بەتایبەتی سەوزەی نەکوڵاوەڵین ئێمە سەوزەیە کە بۆ زەڵاتە ئامادە ئەکرێ چونکە لە ماڵەوە تۆ هەر شتێکت کوڵان مەترسی نامێنێ. سەوزە هاوڵاتی لە ماڵەوە نایکوڵێنێ بەس ئەیشواتەوە و جوان. قەرنە بۆ نموونە هەندێک شت بە کوڵاوی ئەکات. ئەوە بەڵام من وتم سەوزەی خاو کە بە خاوی واتە بە fresh ی حازریەکەی خۆی بۆ زەڵاتە لە دەرەوە قەدەغەمان کرد لە ماڵەوە ئەبێت بە پەرمەنگەنات یان بە ئاو خوێ بیشواتەوە نیو سعات لە ئاو خوێیا چارەکێک لە ئاو خوێیا داینێ و ئاوێکی زۆری پیا بکە بە تایبەتی جۆرێک لە سەوزە کە پێی وترێ سەوزەی پێچراوە دوو جۆر سەوزەمان هەیە سەوزەیەکمان هەیە ڕووتەختە وەکو خەیار و ئەمانە بە ئاسانی بیخەیتە بەر ئاوەکە پابێتەوە سەوزەی پێچراوە وەک کەلەرم و کاهو و قەرنابیت کە پێچراو و لوول لوولن ئەمانە ئەبێ بکرێنەوە دانە دانە بشۆرێنەوە و پاکبکرێنەوە لەو ئاو و خوێیە. ئەمە یەکێکە لە ڕێکارەکانمان کە بەرامبەر ئەوە کردوومانە کە یەک ئەبێ لە ماڵەوە بیشواتەوە دوو ئەو سەوزانەی کە بە ئاوی پیس ئاوەدرێن چکە ئێستا خۆت دەزانی بەرەمێنانی سەوزە لە چەند شوێنێکا دروست بووە زۆربەیان بە ئاوی بڵین پاشەڕۆ ئاوەدرێن لە بەرەوەی پەینی تایە و خێرا گەشاکە ئێستا چاودێریکی وردمان خسۆتە سەر ئەوانە و لە عەلوەکەش ڕێگە نادەین لەگەڵ تیمی قایمقامیەتە ئەوانەی بە ئاوی پیس ئاو بدرێت سەوزەکانیان بێنن بیفرۆشن. لە هەندێک شوێن دەنگۆیە بوو ماستاو ئەوەش قەدەغە کراوە. ماستاویش قەدەغە کراوە، دۆش قەدەغە کراوە تەنها هی بتڵ کراو نەبێ. هی بتڵ. ئەوەی کە پاکژ کراوەتەوە. لە کارگا پاکژەکرێتەوە. ئاو چۆن ئەگەر چووە ناو بتڵەوە لە کارگا بە ڕێگای گەرمی بێ یان ئۆزۆن بێ یان بە ڕێگایەکی تر بێ خاوێن کراوەتەوانێ ناچارین لەم کاتە کۆمەڵێک هەنگاو و ڕێکاری توندوتیژ بگرینە بەر ناڵین خوانەخواستە توندوتیژ ئەتوانم بڵێم تون ڕێکاری تون توند بگرینە بەر لە پێناوی تەندروستی هاوڵاتیانە بۆی بتوانین لە کاتێکی کەمە کۆنتترۆڵی بکەین و خەڵک گیان پێی گیان لە دەست نەدا خەڵک بترسێ یان نەترسێ لێی؟ مەسەلە یاخود بابەتەکە لێرە بڵین ترس بەو ترسە نییە بەو مانایە بەڵام ئەبێ بشترسێ ڕێکار بگرێت بەسم لە ژێر چاودێریایە لە ژێر چاودێریایە ئێمە هەموو کارێکمان کردووە مانەمان هەیە. وەکو پێم وتی ئەبێ خۆشیان هاوکار بن لەگەڵمانە. ئەبێ ڕێگا نەدات کە ئاوی بڕا بە تەنکەرێک کە نەزانێت سەرچاوەکەی لە کوێیە. ئەبێ ئیلا لە ئاوی شەمعەوە بێت. لە ئاوی خاوێنەوە بۆی بێنێت. و ئەگەر گومانی لە یەکێ کرد ئەتوانێت دەزگاکانی قایمقامیەت، بەڕێوبەرێتی ئاو، بەڕێوبەرێتی خۆپاراستن ئاگادار بکاتەوانێ لەوە. باشە دکتۆر دوا پرسیارە من دەگە وڵاتی سکچوون و ڕشانەوە نیشانانەشیان هەیە بەڵام لە ماڵی خۆیانە دەرمان ئەو پرسیارێکی زۆر جوان بوو بیرمان چوو یەکێک لەوانەی داوا لە هاوڵاتیانی بەڕێزەکەم کە بێجگەل لەوەی ئاو باسم کرد کە هەمیشە دەستیان بشۆن لە ماڵەوانێ پێش خواردن دوای خواردن دوای هاتنە دەر لە ئاودەست دوای دەستدان لە مناڵەوانێ بۆ خاوێنکردنەوەی دوای دەستدان لە کەلوپەلی ناو ماڵەکەوانێ خاڵێکی تر ئەگەر سکچوونی گرت. ئەگەر سکچوونی گرت سکچوونەکەی سانا بوو، سانا یانی بەسیت. واتە لە ڕۆژێکا یانی چی؟ لە ڕۆژێکا سێ جار سکی چوو. ئەتوانێ لە ماڵەوە بە تایبەتی ئەگەر گەنج بوو، یانی بە تەمەنی زۆر نەبوو. ئەتوانێ لە ماڵەوە شلەمەنی بەکاربێنێ، ماستاو خوێی تێ بکا بیخواتەوە. ئەتوانێ ئاو بخواتەوانێ، ئەتوانێ دێکسرۆلایت هەیە ئەوەی کە پێڵێن ئاوە مغەزی خەڵک. بیخواتەوە بەکاری بێنێ. ئەگەر سکچوونەکەی تۆزی زیاتری کرد بڕواتە نزیکترین مەڵبەندی تەندروستی. لەوێ ئێستا ڕێکاری پێویستمان گرتووەتە بەر. ئاوە مغەزی ئەیرێتی ئەگەر پێویستیشی کرد ئاوی تێئەکرێ ئەگەر سکچوون. ئەگەر زۆر توند و تیژ بوو لێوە ڕەوانەی نەخۆشخانە ئەکرێت بۆ داغڵ بوون. بۆیە هاوڵاتیانی بەڕێزیش ئەتوانن بە تایبەتی لەم وەرزەی کە ئێشتا گەرما ماوە ئەگەر خوانەخواستە سکچوونیان هەبوو بەڵام کەم بوو بەڵام ئەگەر لە ماڵەوە بینی لە بەیانیەوە تا نیوەڕۆ دە جار سکیەچێ ئەوە ڕانەوەستێت خێرا بڕواتە مەڵبەندێکی تەندروستی یان ئەڕشێتەوە لەگەڵیا بەڵام ئەگەر دوو جار سێ جار سکی چوو ڕشایەوە ئەتوانێ لە ماڵەوە بەکاری بێنێ بەڵام ئەگەر زیاتری کرد بە پەلە بڕوات بۆ نزیکترین مەڵبەندی تەندروستی بۆ چارەسەرکردن. سپاست دەکەم دکتۆر سپاس بۆ ڕوونکردنەوەکانت سپاس بە ئامادەبوونت لە پرۆگرامەکە. بەخێراتی سەرچاو زۆر بەخێر بیت.